سەرخوازانی عزیز سلاوتان لەبێ وانی سی و سی وێژە دەربارەی بێسارانیە. بێسارانی لە ساڵی 1052 لە ئاوایی بێساران هاتۆتە دنیاوە، تا ساڵی 1641 ژیاوە، تا 61 ساڵ تەمەنی بەڕێ کردووە. لە سەردەمی خۆیدا خزمەتێکی زۆری بە کورد و کوردستان کردووە بە زمانە شیرینیەکەی کە کوردی شێوەی گۆرانە، سەر بە شێوەزاری گۆران و شێوەی هەورامی. بە شێوەزاری هەورامیەوە گوتمان هۆنراوەی نووسیوە. هۆنراوەکانی دەکەونە بەر قوتابخانەی کلاسیزم. بێسارانی دوای مەلاپەریشان یەکێکی دیکەیە لە هۆنەرانی شێوەزاری گۆران کە بەو شێوەزارە نووسیوێتی. ڕوخساری هۆنراوەکانی کێشی عەروزی عەرەبی بەکارهێناوە، سەروای دێڕی مەسنەوی و بەکارهێنانی پەیڤی بیانی بە تایبەتی عەرەبی و فارسی بەکارهێناوە و ڕەوانبێژیشی بەکارهێناوە. لەبەرەوەی گوتمان کە یەکێکە لە هۆنەرانی سەربەڕێبازی کلاسیزم. ناوەڕۆکی هۆنراوەکانی ئەڤینی و دڵداری کە بەشی هەرە زۆری هۆنراوەی بێسارانی بەدەوری ئەمە بەسەدا دێن و دەچن. دیارە زۆربەی هۆنەرانی کلاسیزم گرنگێکی زۆریان بەم جۆرە هۆنراوانە داوە. یەکێک بووە لەو شامەبەستانەی کە لە هۆنراوەکانیاندا پەیڕەویان کردووە. ئەمەش لە هۆنراوەکانی بێسارانیدا بە تەواوەتی ڕەنگی داوەتەوە. یەک لەو نمونانە باز دەکەین کە دەربارەی ئەم مەبەستە نووسراوە: چراغ وەنەوشا، چنور چەنی گۆڵ، عزمڕای وێساڵ، تۆشان هانە دڵ، چنور جەسەرکۆ و نەوشە جەچەم، گوڵ جەگوڵستان و هەم بیەن جەم. ناوەڕۆکی هۆنراوەکانی لە دووەم دانەیاندا بریتیە لە خواناسی و سۆفیگەرێتی کە لێرەدا لە هۆنراوەکانیدا باز لە خواناسی و ڕێبازی سۆفیگەرێتی دەکات. بۆ نمونە ئێمەیچ پەروانەی شەمشناسانیم، پڕووباڵ سوختەی دین خاسانیم، میلەتی پاک دین پێغەمبەرانیم، نەک جەتایەفەی کەم نەزەرانیم. سێم مەبەستیان بریتیە لە مەبەستی کۆمەڵایەتی کە لێرەدا بۆ مەبەستە چەند هۆنراوەیەکی هەیە. یەک لە هۆنراوانەی کە ئارۆ وێنەی وێم دیم خەزانی جار بەو شێوەیە تاوەکو کۆتایی هۆنراوەکە بەردەوام دەبێت. پوختەی باس بە شێوەزاری گۆران هۆنراوەی نووسیوە. هۆنراوەکانی دەکەونە بەر قوتابخانەی کلاسیزم. ڕوخساری هۆنراوەکانی بێسارانی بەکارهێنانی کێشە عەروزی عەرەبیە و سەروای دێڕی مەسنەوی و بەکارهێنانی پەیڤی بیانی لەگاڵ بەکارهێنانی لایەنی ڕەوانبێژی لە هۆنراوەکانیدا. سوپاس بۆ گوێگرتنتان. کاتێکی شاد.